ئەی زویر مەبە بۆ دیدار. کاکە بۆ گۆرانی مەگرتیە بە قورئان. حەمە هەواڵە چ خۆش پێدا دای سبێنێ؟ تخوا ئەستا دای میرا چێوە خوشتەیە نایچە دای بەشداری خۆشەویست. ئەڵۆ گیان تەمەن درێژ بی ئینشاڵڵا کارمەند گیان دەنگ ساغ بی مامۆستا وانەکان جوان بڵێوە کاکە ئەمە دەڕۆین یاخوا هەر تەمەن درێژ و لەش ساغ بی ئەو دەستار ئەو هابی برا گەورەی بە قوربان خوا حافیز کاکە. ئارەقەم کرد ئارەقە. سڵاو هاوڕێیان شایەکی زۆر خۆشمان کرد. بە قورعان شایەشمان کرد. سەرچۆپ یەکم گرت و عەمرم بە خۆشم نەمدەزانی شەوە دەچم. لە ناکە گۆدیان بگەڕێ ئێرە ئەو نییە. وڵای خۆش بوو جەوەکەی خۆش کرد جەوەکەی کردەوە کردەوە زۆر زۆر خۆش بوو بریا گومان هەڵمان برسیمان. چەند کەس حەز دەکرد لەو شایە لە گەرما بی با دەست برند کە. ئێستا ئەوی دەرێ ئەمن. وەڵا بریا بریا یاڵا سەفرەشی دادەنێ سەفرەی قاتیلەکان چێ دێ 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 لە بە خاتری چێ دێ. دەبی بە خیتاری لۆ لۆ وەڵڵای بیلای جێم لێ نێدانیم 50 کۆسەری دەگرم چیا وەڵا قاتیلەکان دەستە سەفرەی هەولێر چۆنە بی سلێمانی کاترێدی ئەمە خۆم بە ساقی ئێوەش بووم باشە من بە ساقەتان بووم بە ساقەتان بووم بە ساقەتان ئەو ماچەش بم بوو خۆشم دەوێت زۆر زۆر زۆر. گەرمایە گەرما گەرمایە. بەو گەرمایەی قلتە بی ناوی چ بی خۆشە. قلت ناوی چ بی؟ ناوی فێنک بی. بەو گەرما. ناڵە بەفراو. بەفراو نییە. بەفراویش هەیە. کاکە ئەمە قلم ناوێ بەخۆ. ئەمە خۆم بەفراو یەعنی زۆر ساردە. بەخوا ئەمە خۆم قلی خۆم. بەفراو هەرگە لەسەر. باوەڕ بکە شانە تا دنما دەست بە ڕوومەتی خۆم دادنەوە بە قوربان چەند ناسک و نەرم و نیان و حەلیم حەلیم. کاکە ئەو لە ئەو پەگلای تێبکوژێنەوە سۆر سۆر مۆدرێت تووڕە بوو. قوڕبەسەرەوانی ئێستا نایم هەتاوە خێزانی نایە هەتاوە. وای وەڵڵاهی زگم پێدا. ئەدەوەی بکوژێنەوە. ئەو بەگلای تێ لێ ناگەڕێ ئەمە سناپی بکەین دەریشی کەی دێتەوە زۆری. وەڵڵاهی درێ تووڕە بوومە. عەلی دەرێ میرانی بینە سەفرەکەی. باشی مالۆ لێ بیبەین. ئاگات لێ نییە؟ نا نا ئەوە کورە 50 کۆستەرمان گرتیە. قاتیلەکانی فرۆشت. وەڵا قاتیلەکانی فرۆشت. قاتیلەکان دەفرۆشی؟ کاکە challenge ی لەسەر بکەنەوە دەرێ. ها؟ 50 coaster م گرتی لە هەموو fan ەکانمان. بەش دەکا بەڕای تو؟ بەش چی وەکی لێنین؟ بکەین دێ برا گەورە لەگە دەی خۆی بە شەڕ دێ. بچینە دەو ئاوشو. 25 پڕنی لۆمان ئیش بکە. دەلاکە قونداشی سانی وانە. بە قورعان جدە. ئەم نا ئاوابی ئەم نا ئەم 25 پڕنی دەبی لۆمان ئیش بکە. ئەم نا نا. سڵاو زای پیاوی جوابم دا ببورە. ها؟ هەولێر بی بەس بەس. هەولێر نا وەڵا خەڵکی سلێمانی گەرمیان و هەموویان درێن دێن. کاکە وەڵاهی سەفرەکە بزانم دابنین دابنا دابنین هەموو قاتلەکان پێکەوە بڕۆنە دێن. ڕاوێ ڕووباری بکەینە تەشریف. بڕۆین ها وەڵای خۆ خۆشە ئەمە هەموومان پێکەوە بین وەڵای جۆک جۆک عاتیە ئەڵا لای خۆشە ئەزە مەلاقاتی دانیشتەوە شەفشتان لۆ دەکات. چاشم چاشم.